لە 28 شوباتی ساڵی 1970 لە سەردەمی فەرمانڕەوایی ئەحمەد حەسەن بەکردا کەلار کرایە قەزا. پاش 26 ساڵ لە بەقەزابوونی ئەم ناوچەیە لێکۆڵێرەوان و مامۆستایانی زانکۆ و نووسەران و ڕۆشنبیران باس لە قۆناغەکانی گەشەکردنی ناوچەکە دەکەن. هاوکات ئاماژە بەوە دەکەن کە لە ڕووی جوگرافیەوە پێگەی ناوچەکە ئێشگار کردنکە. کەلار لە ڕووی جوگرافیەوە بایەخێکی زۆر گرنگی هەیە، لەبەرەوە ئێستا بۆتە شەقی ناوەندی ئیدارەی گەرمیان و ژمارەیەکی زۆر دانیشتوانی تێدا کۆبووەتەوە و دام و دەستگای دەوڵەتی تێدا بە شێوەیەکی بەرچاو تێدا کۆبووەتەوە. ئەمەی شوای کردووە کە ڕۆڵێکی گرنگی هەیە لەگەڵ ئەوەشەکە یادی بە قەزابوونی کەلار کە ئەمڕۆیە تازەیە، شارێکی تازەیە، بەڵام بۆ خۆی شارێکی گرنگە، شارێکی بەربڵاوە بە بەراورد لەگەڵ قەزاکانی تری کەلارە. ئەبینی ڕێژێکی بەرچاو گەشەی چ دانیشتوان چ ڕووبەر کردووە لە هەفتەکان کە کەلار دەبێتە قەزا بڵاوکراوەی سەر دیوار هەیە بڵێن گەشەکە و وردەوردە ئەم گەشەکردنە لەسەر خۆ وردەوردە گەشەکە. بەڵام لە پاش ڕاپەڕی 1991 خۆشبەختانە ڕوتی ڕۆژنامەگەری لە گەرمیان گەشەیەکی باش بەخۆ دەبینێت. لە ئانوسادی ڕاپەڕینا دوو بڵاوکراوە لە کەلار و گەرمیان دەرەچن بە ناوی میلکان و بە ناوی پەیامی ئازادی کە لە لقی خانەقینی ئەو گروپەیە بۆیە دەبینین لە کەلار وردەوردا گەشە ئەکات و لە دوای ڕاپەڕین هەتا ساڵی 2011 کە من کارم لەسەر کردووە نزیکەی 65 بڵاوکراوە بە جۆر بە جۆر، واتە ڕۆژنامە بڵاوکراوە، مانگنامە، وەرزنامە، ئەمانە بڵاو دەبنەوە کە هەرێکیان جۆر بە جۆر بووە و توانوانە خزمەت دەبارە جۆر بە جۆرگەڕانی ژیانی ڕۆژانەی خەڵکا بکەن. ئێمە ئەگەر باسی بزافی ئەدەبی بکەین لە ناوچەی گەرمیانە، بزافێکی ئەدەبی زۆر کۆنمان هەیە. چگەل لە 1600 بەملاوە ناوچەی گەرمیان شعر و ئەدەب و حکایەت و 1600 بەملاوە، ئەو کاتێک کە ئیتر چەقی قەڵەباڵخی خەڵک هاتووەتە ناوچەکە، زیاتر لە دوای شەڕی چاڵدێرانەوە ئەوەی کە ئیتر هۆزەکانی ناوچەی لوڕستان و ئەو ناوانە زیاتر ڕویان کردە ئێرە. ئەو بزاف ئەدەبیە لێرەوە دەستی پێ کردووە. ئێمە شاعرمانەیە لە 1650 کە بە نووسین شتەکانی ماوە، من لە کتێبەکەی خۆمە مێژووی شعر و شاعرانی گەرمیان، ئەو کات میر ئەحمەدی زەنگەنە یەکێکە لە کۆنترین شاعرەکان کە بە نووسین مابێت و پاشان ئیتر بزافی ئەدەبی لە ناوچەی گەرمیانە زۆر کۆنە، هەتا قۆناغەکانی ملی و کلاسیک و پاشان قۆناغی نوێگریش لەم ناوچەی ئێمە بە بەردەوامی درێژەی هەبووە و دەیان شاعری گەورە و ناسراوی ئاستی کوردستانمان لە گەرمیانە وەکو مینە جاف و وەکو شێخ ئەحمەدی شاکەلی و دەیانی تریش. دیارە لە کەلاردا لە ڕووی بزافی ڕۆشنبیری و تایبەتمەندیەک هەیە. ئەگەر بێت و سەیری کار و چالاکی ڕۆشنبیریەکان بکەین و بەراوردی بکەین بە تەمەنی کورتی کەلار، ئەبینین هەنگاوی باش نراوە. ئەتوانین بڵێن گەشەکردنێکی پێوانایی بووە. نمونە بۆ نمونە هەر لە سەرەتای دروستبوونی ئەم شارەوە هەندێ جموجۆلی ڕۆشنبیری هەبووە. بۆ نمونە تیپی مۆسیقای تیادا مەزراوە کە ئەمە قۆناغێکی زۆر پێشکەوتووە. شانۆ هەبووە لە وڵاتە لە هەشتاکانە لە سەردەمێکە کە هەموو تووشی تەنها شکست نەبوو، بەڵکو تووشی بارێکی دەرونی زۆر زۆر نالەبار بووین. لە کەلارە شانۆ هەبوو، شانۆ نمایش ئەکرا کە قۆناغێکی زۆر گەشە کردووە. ئەمانە پێش ڕاپەڕین کە تەمەنی بە قەزابوونی کەلار 20 ساڵێکی بۆ نمونە تێنەپەڕانەبوو. لە دوای ڕاپەڕینشەوە کەلار هەنگاوی زۆر باشی ناوە لە ڕووی ڕۆشنبیریەوە، چی لە ڕووی بڵاوکراوە گۆڤار و ڕۆژنامە و ئەم شتانە ژمارەیەکی باش لە گۆڤار و ڕۆژنامە بڵاوکراوە. گەشەی ئەکادمی لە کەلار دەگەڕێتەوە بۆ ساڵی نەوەتەکان. ئەو سات حکومەتی هەرێم هەستا بە دامەزراندنی پەیمانگای تەکنیکی کەلار و پەیمانگای مەڵمەڵدی مامۆستایانی کەلار. من پێم وایە ئەم دوو پەیمانگایە بوونە هەوێنی گەشەکردنی بواری ئەکادمی و زانستی.
پیمانگای ما مستعان که یکم بر یو بر ما مساعد لیاور بود دعای و خوم با چند سالک وکو راگری پیمانگا کبوم لگل پیمانگای تکنیکی کلاره دعای و به همتی دل سوزان تو آنی من پیمانگای ما مساعانی کلار بگویم با کالجی پرورده بنرد کالجی پرورده بنرد تو آن بله لگل کالجی پرورده دو کالج بون که خلقانی تو آنی برنامه پی ورگرن برنامه لروی آسیو استونیا و گشای پی بدن است کلار خوانی زانکوی گرمیانه است کلار اتوانم بلیم خوانی زیاتر لصد خوانکار که سرقالی خواندنی دکترا و ماسترن لناو لدروی کلار است کلار بوتا سنتری گرمیان تنها کلار لا دی کلار کن نما است بوتا سنتری کلار گرمیان و اتوانم بلیم بوتا سنتری کی اکادمی و روشنبیری و فرهنگی کنابیت به هیچ شویک فراموش بکریه نکتنها لروی گرمیان بلکو لروی کردستان و تنانت عراق حکومتی هرمی کردستان لسالی 2006 وکو اداره خی سربخو معامله لگل گرمیان داده کهو کلار وکو ناوند اداره که دیاری کروا هاولاتیانی گرمیان خوشحالن که نوچکه اوان للاین حکومتی هرمی کردستان وکو اداره خی سربخو معامله لگل داده که بلام امیدیان بوایا آش جه بجه کدی مادی سفوشه روشه که روشان نوچکه اوان هاوشوی پارێزگاکان سلێمانی هەولێر بکرێت بە پارێزگا لۆڕۆل دەڵێن گەرمیان ناوچەیەکی بە فراوانی هەرێمی کوردستانە شارەزایەکی بواری جوگرافیا سەرباری ئەوەی باستە گرنگی ناوچەی گەرمیان دەکا دەڵێت لە ڕووی نشینگەوە جێگەی رەخنەیە کە زۆرێک لە هاوڵاتیانی گەرمیان لە جێگەیەکدا کۆکراونەتەوە دابشبوونی شوێنی نشینگە مرۆیەکانی ئیداری گەرمیان ڕاستی دابشبوونێکی لاسەنگەواتە هاوسەنگیتیان ئەمە بەس لە لاسەنگی ئەوەیە کەوا دابشبوونەکە لەسەر ئاستی شوێنەکە دەبینین هەندێکیان زۆر لە نشینگەکان لە ڕووبەرێکی کەمدا نیشتەجێ بوون لە هەمان کاتدا هەنێن ڕووبەری ناو ئیداری گەرمیان دەبینین کەوا چەند نشینگەیەکی کەم لێرە و لەوێ دەرەکەوێت وهروەها دیسان دابشبوونێکی تر هەیە لەسەر ئاستی دابشبوونی قەبارەی دیسان لاسەنگە لەبەرەوەی ئەبینین هەندێک لە نشینگەکان قەبارەیەکی گەورەیان هەیە و هەندێک لە نشینگەکان تەنها شەش ماڵ یا شەنج کەس چەند کەسێکی تیان نیشتەجێ بووە بەڕاستی بە نمونەی شاری کەلار ئەبینین لە سەدا 42 دانیشتوانی ئیداری گەرمیانی وەرگرتو ئەمەش ڕاستی تێکچوونە لە هاوسەنگی دابشبوونی قەبارەی و هەم دابشبوونی شوێنی نشینگە مرۆیەکان بەڕاستی ئەوەی دەرکەوتووە دروستبوونی کەلار و گەشەکردنی دانیشتوانی کەلار بە تایبەتی کەواتە لە دووکەوانە دیموگرافیەکەیەوە گەشەیەکی ناسروشتە بە واتایەکی تر هەمووی کەڵەکبوونی باردۆخی سیاسیە هەر ئەو باردۆخە سیاسیە هەر لە قۆناغێک و جیاوازێکی هەیە بوون لە حەفتاکان کە بە تایبەتی لە سەردەمی بعثە ڕژەمی بعثە کە پرۆسەی تعریبکردنی خانەقین و دەوروبەری خانەقین دەست پێ ئەکەتەوە ئەمە واڵێکە بەشی لەو خەڵکە کە تعریب کراون دێن بۆ شاری کەلارەوە ئەمە واڵێکە لە سەرەتا کە گەشەی دانیشتوانی ئەژمەری دانیشتوانی ئەو کاتە بگەتە نزگەی 9000 بەڵام گۆڕانکاریە زۆر هەرە گەوراکەی کەلار لە ڕوانگەی ژمارەی دانیشتوان و دیموگرافیەکەی لە هەشتاکانە لە دوای پرۆسەی ئەنفالەوە هەشتەوە ئەمەش واڵێکە کە ژمارەی دانیشتوان بکەتە نزگەی 63000 شتێکەوە کە ڕێژەی گەشەکردن نزگەی 21 شتێکە کە ئەمە لە هەموو مێژوو دیموگرافی جیانەوە شتێک نییە بەناو ئەوەی گەشەی دانیشتوان بە 21 شتێک بێتەوە بەڵام کەلار دیارە ئەو تایبەتمەندە ناسروشتیە بەخۆی بینەوە بەهۆی پرۆسەکانی عملیاتی ئەنفالەوە دژی کوردەوە ئینجار لە قۆناغی دیکەوە کە 2003 وەسەرەوە کە گۆڕانکاری سیاسیەکەی هەموو عێراق ئەگرێتەوە و کوردستانش لەوەیە ئەبینین ژمارەیەکی زۆر لەو کوردانە کە تعریب کراون لە 75ەوە بۆ خوارەوە سەرڕای ئەوە لە باردۆخی سیاسی و ئەمنی ناوچەکانی ترەوە ئەبینین ژمارەیەکی هەرە زۆر لە کەلار دانیشێت نیشتەجێ ئەبن ئەمانەی جارێکی تر گەشە بە کەلارەکە کەواتا بەگشتیەوە کەلار محەسڵە و محەسڵەتی باردۆخێکی سیاسی جۆراو جۆری سیاسەکان لە قۆناغیەکانی جیاواز جیاوازە والێ کردووە کە کەڵەکبوونی ژمارەیەکی زۆر هەرە زۆر لە دانیشتوان لێرانە دروست بێت لە دوای 91ەوە تا ئەمڕۆ جموجوڵێکی بەرچاو لە جموجوڵی مەدەنیا هەبووە بەڵام وەک تۆ ینی بۆ تۆ وەکو ڕۆژنامەنووسێک بۆ من وەک چالاکێکی مەدەنی جێی تۆمۆح نییە جۆرێک لە بەلاڕێدابردن بۆ کاری مەدەنی هەیە لە کوردستان جۆرێک لە هەوڵی لە گەرمیانی جۆرێک لە محاولەی بەردەوام بۆ دەسەمۆکردنی
جموجولی مدنی و چالاکانی مدنی هیا جوریک لا لیتیک دانو شیوان دنو غبار لسر دروس کردنو گمان لسر دانان بو چالاک مدنی کان و بور رخراو مدنی کان هیا بیا گمان که ام لیتیک دانا ام هولی را گرتنا ام هولی کوسب دروس کردنا اشکالی بو جموجولی مدنی دروس کردو و بجوریک جورکان را گرتو بونی روبارو بونی چند مرزی که نودالتی وکو بریوز خانو منظریه وای کردوا که همیشه هاولاتیانی گرمیان ناوچکی خویان لروی آبوریو بناوچی که گرنگ وصف بکن بپیو آمارانی که کناری ریگا لوری بلایتی شاروانکانی گرمیان و اداری گرمیان و دستی کوتوا جماری دانشتوانی سنتری قضای کلار 250,000 کسی تیب پراندوا مرو پیگه کلار هم شوانکه هم لروی جغرافی شوا پیگه که گرنگ و استراتیجی هی لم سنورا یکم ایم لیرا لسر چند رگای کسرکی سلیمانی کلارین کلار بخانخینین کفرین دواتر بو کرکو بو هولیر بوشوانکانی تر اما لروی جغرافی و هاو سنورین لگل ایران امرزی پریوزخان قصر شرین یعنی زگی 40 کلومتر یک بو خوارتر بو جلولاو بغاو دیالو اوانا اما وای کردو مثلا ایما او هاو سنوری وای کردو کلار بیوتا ناون دیک بو کو کردنمو یز پاملای خلق بتا به خلق کی آواری سنن شری ام دیالو شو نکان تر شاربان تر ولا سعدی امانه بس یزور ان است حضور یان هبو لکلار او اش انا است لکلار پیش پروسه ازادی رزگار کنی فلو جور مادی او انا یم 6000 آواره مال لري بو است بلکه مو 3000 آواره لکلار ماونه تو کلار او گرنگی هم وای کدو لروی آبوری و مرزکان شونه جغرافیه که آو خاکه که اما نوای که دو قلبالغی که زور تا توانن بلین رجی دانشتوانه کنی بشه که ناس روشتیش گشه کردو اما وای که دو کلار پیگه که بوت ناوندی اداره گرمیان و هم لاین آبوری که هم لاین جغرافیه که لاین کمالیت که روشن بیره که سیاسی که وای که دو کلار قلبالغی و فروان بونو لگشه کردنی که زور دایه دوائی چلو حوصال لقزابونی کلار خلکیم ناوچهی دیانوی چیتر با خلاکیانو نناسرینو باس لگه شکردنی ناوچکیان دکن لهمو روکانو آیا حکومتی هرمی کردستانو رو تا چند پالپشتی خلکیم ناوچهی دبی او پرسیار یکو لدادو دا دبی حکومتی هرم والامی بداتو بریار محمد کناری ریگا گرمیان